درجه کمپینی هاوکاریکانی دزگای خیرخوازی بخشین به سرپرشتی فراکسونی کومل اسلامی بو هاولاتیانی هجار و ندر که به هوی امبار و دوخوی استاوا نتوانن به جیو جیانی اندابین بکن 300 سبته خوراک به سر دانشتوانی گرشی قطعوی شاری هولیر دا بش کرا او کمپینه که دزگای خیرخوازی بخشین رای گانده و بتایبتی فراکسیون کومل اسلامی که لولیره هاوکار و پالپشتی هم کمپینه کردو ولی است دایما روزانه بردامی لسد دابش کردنی خوراک کن دیار امرو سیم روزا که امرو سی سد سبته خوراک من آمده کردو و یچی لگرکان شاری هلیر که گرچی قطویه بسر مالکان مال بمال ببی زیازی بسر انده دابش دکن لماوی پینز روز را گاندنی کمپینه که دزگای خیرخوازی بخشین و فراکسیونی کومل اسلامی تا استا نزدیکی 1100 سبته خوراک لجماره گرچی هزار نشینی شاری هولید به بی جیاوازی دابش کراوا بریاریشه لروژانی آیندهش کمپینکه بردامی هبید سروچی فراکسیونی کومل اسلامیش دلید به پشتیوانی خوا و خوا پیداوان لکمپینکه من بردام دبین داواج لحکومتو برپرسان دکد لم بارو دوخن همواره هاولاتیان پشت جوی نخنو هاو کاریان بکند ئێمە ئەمڕۆش وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی و بە هاوبەشی و هاوکاری دەستگای بەخشینی خێرخوازی بەردەوامی لەسەر دابەشکردنی سەبەتەی خۆراک بەسەر ماڵە فەقیر و هەژارەکانی هەولێر و دەوروبەریدا خەڵکێکی زۆر فەقیر و هەژاری لێیە یعنی پێم خۆشە ها ببینین چاو ئەم پێم وایە ئەگەر خەڵک زۆر پێویستی پێ نەبێ ئەوە بە دوای سیارەدا ڕاناکە بۆ سەبەتەیەکی و سەرلێیەکی خۆراک دەبێ بەڕاستی حکومەتی هەرێمی کوردستان و بەرپرسانی وڵاتە خەمخۆر بن و ئاگان لە خەڵک و لە میلەتی خۆیان بێ و ئەوانش کە خواپێدا و دەوڵەمەندن پێم وایە دەبێت زیاتر بەڕاستی دەستکراوە بن و بەخشندە من وڵاتانی تر دەبینین بە 800 ملیار و بە 2 تریلیۆن و تریلیۆنێک دۆلار تەرخان دەکەن بۆ ڕووبەڕووبوونی ئەم نەخۆشیە بۆ هاوکاریکردنی خەڵکیان دەڕن کاکە لە ماڵی خۆتان دانیشن خزمەتتان دەکەین لە ماڵی خۆتان دانیشن پارەتان بۆ دەخەنە سەر حسابی بانکیەکەتان لە ماڵی خۆتان دانیشن لێناگرن بێ خواردن بن بەڵام بەداخۆ ئێستاش دەسەڵات لێرانە چاوی لە دەستی خێرخوازانە بۆ دروستکردنی خەستەخانەیەکی سەد قەروێلەیی کەمپینەکەی دەستگای خێرخوازی بەخشین و فراکسیۆنی کۆمەڵ ئیسلامی بۆ هاوکاری هەژاران لە کاتێکدایە ماوەی نزیکەی دە ڕۆژە هاوڵاتیان بەهۆی قەدەغەی هاتووچۆ ناتوانن هیچ ئیش و کارێک بکەن بۆ بەدەستهێنانی بژێوی ژیانیان ئەمەش گوزەرانی ئەو هاوڵاتیانەی زۆر خراپ کردووە کە بژێویان لەسەر کاری ڕۆژانەیانە بۆیە چاوەڕوانی هاوکاری خوا پێداوانن وەلی سەلیم کەناڵی ئاسمانی پێم هەولێر